وفدێکی حکومەتی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی بێگەر تالەبانی وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاوی حکومەتی هەرێم لە بەغدای پایتەختی عێراق لەگەڵ وەزیرانی بازرگانی و کشتوکاڵ و سەرچاوە ئاویەکان و سەرۆکایەتی کۆماری عێراق کۆبوونەوە لە بارەی پرسی شایستە داراییەکانی هەرێم گفتوگۆیان کرد. بێگەر تالەبانی لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ئامانجی سەردانەکەی ڕاگەیاند. سەر مەسەلەی شایستە داراییەکانی جوتیارانی هەرێمی کوردستان لەسەر شێوازی وەرگرتنی گەنمی جوتیاران و ئەو ڕێژەیە کە وەردەگیرێ ساڵانە لە جوتیارانی هەرێمی کوردستان و لەسەر خصوصیەتی هەرێمی کوردستان لە ڕۆژنامەی زراعی و لەو بابەتانەی کە پەیوەندیدارە بە بەرهەمی خۆماڵی چ لە ناوخۆی هەرێمی کوردستان و چ لە عێراقدا بۆ ئەوەی کە بەیەکەوە بتوانین هەماهەنگی زیاتر بکەین. بۆ مەبەستە بڕیارماندا کە لیژنەیەکی باڵا لە نێوان هەردوو وەزارەت تەشکیل بکرێت بۆ ئەوەی کە لیژنەیە تەفاسیل و وردەکاری هەموو ئەو بابەتانەی کە لە ناو دانیشتن و کۆبوونەوەکاندا باسمان کرد بەیەکەوە تاوتوێ بکا و بڕیاری لەسەر بدە و لە وەزارەتی سەرچاوە ئاویەکانیش باسمان لە دروستکردنی بەنداوی گەورە کرد لە هەرێمی کوردستان کە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە بۆ هەم هەرێمی کوردستان و هەم بۆ عێراق و شێوازی کارکردن بەیەکەوە لە سیانەکردنی بەنداوەکان و لەو میکانیزمانەی کە پێویستە بگیرێتە بەر بۆ پاراستنی ئاو و دروستکردنی بەنداوی گەورە و بچووک لە هەرێمی کوردستان و ئەو ڕێوشنانەی کە پێویستن بەیەکەوە هەماهەنگی لەگەڵ یەکتری بکەین. و لە ئێستاشدا کە سەردانی جەنابی سەرۆکە مارمان کردووە بە تاکید هەموو ئەو خاڵانەی کە لە هەردوو وەزارەتەکە باسمان کردووە لەگەڵ ئەویشدا باسمان لێوە کرد و ئەو پشتیوانی خۆی بۆ هەنگاوەکانمان دەربڕی و ئەو پاکێجانەی کە تەقدیمی دەکەین لە چەند ڕۆژی ئایندا لەگەڵ وەزارەتی کشتوکاڵ و لەگەڵ وەزارەتی سەرچاوە ئاویەکان وێنەیەک لەو پاکێجەمان دەنێرینەوە سەرۆکایەتی کۆمار بۆ متابعەکردن و پشتگیریکردنی ئەو هەنگاوانەی کە پێویستە لە ئایندەدا جێبەجێ بکرێن. خالد شوانی وەزیری هەرێم بۆ کاروباری بەغدا ڕایکرد لە کۆبوونەوە و گفتوگۆکاندا باس لە بارودۆخی کشتوکاڵ و هەماهەنگی نێوان هەردوو لا کراوە. بین اجتماعات نکانت اجتماعات ئیجابیە و سنتواصل فی مەسعانا فی کۆبوونەوەکانمان ئیجابی بوون. گەیشتی نێو ئەنجامەی کە هەماهەنگی بکەین لەگەڵ حکومەتی بەغدا و وەزارەتە تایبەتمەندەکان بەتایبەت لەگەڵ وەزیری کوشتوکاڵ و سەرچاوەکانی ئەو کۆبوونەوەی چەند بابەتێکمان تاو توێ کرد بۆ ڕێخستنەوەی سەرچاوەکانی ئاو چۆنیەتی پاراستنی سەرچاوە ئاویەکانی عێراق بەتایبەتە و ئاوانەی کە لە وڵاتانی دراوسێەوە دێنە عێراق بەپێی یاسانە دۆڵەتیەکان و هەروەها زامنکردنی پشکی عێراق لەو ئاوانەی کە دێنە ناو خاکەکەمانەوە. واقع يعني استنادا الى اتفاقات الدولية وعلاقات الحسن الجوار التي تربطنا مع هذه الدول إضافة إلى ضمان الحصة المائية للعراق أيضا. كرانيك برو بمكان داخل دانا كان الأم صار داس سوتين تاع بريال وابو كقربو كيدا وقربو بك جيش. إما إمرق سما لسر خالش زور زور جوهري وغرين كردو وإستاد جنابي سرو كوماريش يعني تأكيد ما لي كردو تواجري يا خالي كم أويا كإما بتوانين فرعي بنك كشتوكال يا كاني حكومة اتحادي بيننا هريمي كردستان أو مستلزماتاني كبيويست بو كرنوي أم بنكانا بو أويا كبتوانين دعمك بو زوتياراني خومان وربغرين لو چوارچیوەی کە ئەو لیژنە باڵای دروستمان کردووە هەموو ئەو کێشە هەڵپەسێردراوانە بە تاکید دەخەینە بەردەمی لیژنە باڵاکە و لەو زمنەشدا قەرەبووی ئەو جوتیارانەی تێدایە کە دووچاری ئەم بابەتانە دەبنەوە چونکە ئێمە دەمانەوێت لەو ڕێگەی و درگایەکی تر لەگەڵ حکوومەتی عراقی بکەینەوە بۆ ئەوەی کە بتوانین قەرز بۆ جوتیارانی خۆمان و پاڵپشتی دارایی بۆ جوتیارانی خۆمان دەستەبەر بکەین. بە مۆشەخانی گەلی کوردستان، بەغداد.